خۆشەویستانی کوردسات نیوز سڵاوتان لێبێ لەگەڵ هاوکارانم بەیەکەوە پانۆرامای ئەم شەوتان پێشکەشەکەین گۆڕانکاریەکان زۆر خێران دۆخی هەرێمی کوردستانیش ئەگەرچی ڕەنگە لە پلانە ئیقلیمیەکانیشدا وجودێکی ئەوتۆیان ئەوتۆمان نەبێت بەڵام لە بری ئەوەی کە یەکڕیزی هەبێت ئێستا لێکترازان هەیە. دۆخێکی ناهەموار چاوەڕێی خەڵک دەکا و لێرە و لەوێش پرسی تیرۆرکردن و کوشتن بە جۆرێک زیادی کردووە بۆ هەمووان جێگەی سەرسوڕمانە. ئایا ئەم تیرۆرانە تیرۆری سیاسین؟ ئایا ئەم بابەتانە پەیوەندیان بە تەسفیەی یەکترەوە هەیە لە نێوان هێز و لایەنە سیاسیەکان و ڕووداوە مێژووەکانی مێژووییەکانی ساڵانی ڕابردوو؟ کورد لەبەردەم تونێلێکی تاریک و پڕ مەترسیدایە، بەتایبەتیش لە باشووری کوردستان. ئایا بە چ ڕێگایەک دەتوانین بگەینە ئاسۆ؟ ئەمشەو لەگەڵ نووسەر و ڕۆژنامەنووس بەڕێز عەلی کەریمی گفتوگۆکەین کە بەڕێزیان لە لەندەنەوە لەگەڵمانە. مامۆستا ئەم کاتەت باش، دیمانەت بەخێر. هەرچەندە زۆر دەمێکە یەکترمان نەبینیوە لە نزیکەوە بەڵام هەر لە شاشەش خراپ نییە. هیوام تەندروستیت باش بێ و گفتوگۆیەک بکەین لە پێناو نیشتیمان و نەتەوەکەمان. بە دڵنیایی شەوی تۆ و بینەرانی خۆشەویستی کوردساتیش هەر شاد بێت و من لە خزمەتودام. فەرموو کاک زۆر زانا. سپاس زۆر سپاس مامۆستا. کاک عەلی یانی دەمەوێت لەوە دەست پێ بکەم هەڵسەنگاندنی تۆ بۆ دۆخی هەرێمی کوردستان چیە؟ ئێمە حەوت هەشت ساڵ پێش ئێستا زۆر گفتوگۆمان کردووە و زۆر دەستت لەسەر برینەکان داناوە. ئێستا دۆخەکە بەرەو کوێ هەنگاوی ناوە؟ ئەگەر لە بیرت بێ کاکە زانا گیان هەر لەم تەلەفیزیۆنەی ئێوە و لە زۆرێ لە تەلەفیزیۆنەکانی دیکەش بیدایەتی ئەو کابینەی نوێیە کە بە کابینەی کوڕەکەی کاک مەسعودی مەشهورە و و زۆرتر بۆ ئەوی داندرا ئەمن زۆر چاک پێم لەسەرەوەی داگرت زۆر بە شەفافی کە ئەوە سناریۆ و موئامرەیەک زیاتر نییە کە مەسعود بارزانی لەبەر ئەوەی کە قەیر تووشی کۆمەڵێک گیر و گرفت و پرسیاری زۆر بە چالش گەیشتن ینی بەوە ببوو لەسەر ماوەی سەرۆکایەتەکەی ئەمن زۆر بە ڕاشکاوی کوتم مەسعود دێت ئەو خۆی سەرۆکایەتی لادەدا و برازاکەی کە زاوایەتی دەیکاتە سەرۆکی هەرێم و خۆی وەکو سەرۆکی حیزبەکە دەمێنێتەوە بەڵام وەکو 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 ئایەتوڵڵا و وەکو مجتەهید لە پشتەوە خۆی هەموو شتێک دەبێت و خۆی بریار دەدا و خۆی مقەستەکەی پێیە و خۆی دەکا بەڵام لە تەنیش ئەوەیدا کە برازاکەی و زاواکەی دەکاتە سەرۆکی هەرێمێکی فەرمایشی و بێدەستەڵات بەڵام کوڕەکەی دەکاتە سەرۆک حکوومەتێکی بە دەستەڵات و بە قووەت بەڵام پۆلیسی، بەڵام ئیستخباراتی، بەڵام ئەوەی کە ئیتر زمانەکان دەبڕن. ئەمن ئەوەم لە بیدایەتی پێش ئەوەی کە حکوومەتی کابینەی نۆ پێک بێت لە زۆرێ لە تەلەفیزۆنەکان هەر بینفس بەو عیبارەتە کوتم کوتم حکوومەتی کابینەی نوێی کوڕەکەی مەسعود بارزانی کە مەسرورە دەبێتە حکوومەتێکی پۆلیسی. ئەگەر چاوێک لێ بکەین لەو چەند ساڵەی لەو چوار ساڵەی کە حکوومەتی کابینەی نوێ بەڕێوە چۆ تۆ دەزانی کە دەتوانین بە سەعات دابنیشین و هەژماریان بکەین لە چیدا سەرکەوتوو نەبووە لە زۆر شتدا سەرکەوتوو نەبووە یانی تۆ پێم بڵێ لە چیدا سەرکەوتوو بووە لە مەعاشی خەڵک لە خۆشگوزەرانی خەڵک لە دابەزاندنی سعرەکان، لە لە مەرسومات و لە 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 هاتنە سەری توێژی مام ناوەند و توێژی فەقیر و هەژار، هەموو ڕسومات و هەموو ئەو شتانەی کە لە کابینەی نوێ داندراوە لە بەرژەوەندی دەوڵەمەندەکان، لە بەرژەوەندی بازرگانەکان قانونەکانی بۆ دەرچووە و کارئاسانیان بۆ کردووە و ئەم کابینەی نوێ بمانەوێ نەمانهەوێ ئەوەی کە نەتیجەکەی و کارنامەکەی ئەوڕۆ دەبینین و لەگەڵ جەنابت تاوتوێ دەکەین کابینەیەک نەبوو کە بەرژەوەندی فەقیر و هەژار خەڵکانی زەحمەتکێش لەبەر چاو بگرێ بەڵکو بەڵێ. بە عەکسەوە کۆمەڵێک کۆمەڵێک ئەرز و دروستکردنی خانووبەرە و ئەو جورە شتانە درا بە بازرگانە دەوڵەمەندەکان لە پێناو ئەوەیدا کە گوایە گوایە مەسکەن و گوایە خانوو بۆ خەڵکی فەقیر و هەژار دروست دەکەن بەڵام تۆ دەزانی کە ئەو گوندانە و ئەو جێگا ئەو شوێنی جێنشینانە هەمووی هەمووی بۆ خەڵکی دەوڵەمەندە تەنانەت ناویان لێ ناون های کۆست. یانی من یەکەمجارە لە مێژووی وڵاتانی بورجوازی و وڵاتانی سەرمایەدار دەبیستم بڵێ high cost یانی ئەو وشانەش دەست بەجێ دەبیننەوە ئەو مستەشارە نامستەشارانە ناڕەسەنانە کە لە دەوروبەریانن دێن و دەچن و ئەمە ئەوەیان کردووە کە جیاوازێکی یەکجار زۆری چینایەتیان بەو ئیسلاحات و بەو وشانە هێناوەتە ناو کۆمەڵانی خەڵک و وایان لێ کردووە کە ئەوەی کە گوایە لە گوندێک یا لە گوندێکی نیشتەجێ بوون دەژی ئەوە فێرعۆنە و ئەوە ئیتر لە ئەو پەڕێ کە دەسۆرشتە ئەم بۆ خۆم لە گوندێکدا دەژیم بە نێوی گوندی ئاڵمانی دەزانم زۆر خەڵکی فەقیر و هەژاری تێدایە زۆر خەڵکی تێدایە کە بەڕاستی بۆ نانی شەوێ مەحتەلە ئەمە وانییە بەڵام ئەمان هاتوون ئاوایان لێ کردووە کارەبایان لێ زیاد کردوون خزمەتگوزاریان لێ زیاد کردوون قەرار بوو کرێ کرێچی نەمێنێ بەڵام کرێچی هەمووی ئەو دەوڵەمەندانەش کرێچین ئێستا کوونێ دەمهەوێ بە کورتەیەک بڵێم کاک زانا جان ئەوەی کە حکوومەتی نوێ کردی نۆهەم کردی ئەویش ئەوە بوو کە چینی مامناوەندی لەناو برد دوو چین ماوەتەوە چینێکی فەقیر و هەژاری ژێرەوە چینێکیش مۆڵتی میلۆنێر ئەوە ئەوە خەتەرێکی گەورەیە لە کۆمەڵگایەکدا لە هەموو کۆمەڵگایەکی مۆدێرندا تۆ ئەگەر چینی مامناوەندیت نەبوو ئەو کۆمەڵگایە بەرەو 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 گەندەڵی بەرەو بەرەو داوەشین بەرەو لەناوچوون دەڕوا ئێستا ئەمن ئەو خەتەرە گەورانە لە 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 هەرێمی کوردستان دەبینم بە تایبەت کە دەگەڕێتەوە سەر خۆمان شێوەی حوکمداری شێوەی دەستەڵاتداری یەکجار یەکجار غەڵەتە حکومەتێکی پۆلیسی زمان بڕین باشە من مامۆستا عەلی کاک عەلی ئەمن لە سەرەتای بەرنامە بیرهێنانەوێکم کرد وتم حەوت هەشت ساڵ وەڵای زیاتریش دەبێ بەرنامەیەکمان کرد وتت من تکام وایە لە دەسەڵاتی کوردی ئەو کاتە وابزانم 2015 یان 16 بوو وتت ئەگەر تێکتان داوە لەگەڵ نوری مالیکی بەڵام دوایە یەک جار کوردایەتی بکەن و عراقچێتی مەکەن مەسەلەن فەڕشی سووری بۆ دامەخەن نەسەن ئەو جملەیەم بە بیرە مەسەلەن ئێمە لێرە هەندێک جار مەسەلەن لە بەغدا شەڕی پۆست دەکرێ و ململانێیەکی توند هەیە لە لایەکی تر ئەگەر کەسێک بەلای بەغدا بچێ بە غەیری پارتی دیموکراتی کوردستان پێیان ئەڵێن عراقچی و خیانەتیان کردووە لەلایەک کوردایەتیەکەمان بەو شێوەیە کە لە ناوخۆ کەس ڕووی لە کەس نییە ئەمە سەرەنجامەکەی چی دەبێ یان دەرەنجامەکەی سەرەنجامەکەی یەکجار یەکجار خەتەرە یەکجار ئەوە تا تۆ دەیبینی تۆ لە خەڵکی سلەیمانی دەزانام لەگەڵ خەڵکی هەولێرش دەهاتوچۆ دای و جۆبیسیان دەبی خەڵک بە ئاشکرا دێتە سەر جادەکان داوا دەکا کە هزار ڕەحمەت بە زمانی سەدام حوسێنی ئەمە کارەساتە بۆ کورد ئەمە دوای ئەو هەموو ئەنفال و کیمیاباران و 33 ساڵ خەبات بە دژی دیکتاتۆرێکی وەکو سەدام حوسێنی ئەوڕۆ تاکی کورد بێ بڵێ هەزار ڕەحمەت بە دۆینێ هەزار ڕەحمەت بە کفن دز ئەمە زۆر خراپە ئەمە داوەشینە بۆ ئەو کەسانەی کە ژێر دەستنە ژێر ئەو بەرپرسیارەتیە ئەخ با پێم بڵێن کێ بەرپرسیاری ئەو دۆخەی ئەوڕۆی هەرێمی کوردستانە؟ نەوەی کە دوودانە هێزی دەسەڵاتدار لە کوردستانن لە دوای لە دوای ڕاپەڕینەوە بە فیفتی فیفتی ئەو دوانە هاتوون هێزیان هەیە پارەیان هەیە چەکیان هەیە هەموو دەزگاکانی وڵاتی حوکمداریان هەیە و ئەوجار ئەوە نیە ئێمە لە کابینەی نۆ بەرەو ئەو پەڕی خوارەوە ڕۆیشتین لە دوای ڕیفراندۆمدا ئاخر کاکە ئێوە هەر ئەوانە بوون لە هەولێرێ هاواریان دەکرد کە ئەوانەی دژی ڕێفراندۆمن دژە کوردن یانی ئەو مزایدانە ئەو پۆپۆلیزمە جاهیلانەیان وەڕێ خست لە ناو دنیای مەجازی و دنیای سۆشیال میدیادا هەر ئەو برایەی تۆ 4000 قسەی سوچیان پێ کوت کوتیان ئەوە کورد نییە جاشی قاسم سولەیمانیە ئیستخباراتە چی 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 هەموو شێوە ئەسڵ و ئەساسی نییە من 44 ساڵە ئێرانم نەدیوە بەڵام هەزار هەزار تۆهمەی وایان بۆ ساز کردم بۆیە چونکە ئەوان دە ڕەگیان دایە دە ڕیشەیان دایە هەر لە زەمانی باپیریانەوە کە مەلا مستەفای بارزانی بووە ئەویش زۆر زۆر سادەیە ئەگە عەلیمان بۆ کوژرا دەیکوژین بۆمان نەکوژرا بێ ئابڕووی دەکەین فیزیکی نایت و بۆمان ناکوژرێ ترۆری مەعنەوی دەکەین ئەویان کردووە ئەوە تا تۆ بزانە ئێستا زیندانیەکانی بادینان هەر ئەمن هەر نازانم بۆ گیراون ئەوجا لەو لاشەوە لەو لاشەوە هاوارێ دەکەن ئیدعا دەکەن لە ناو دیپلۆماتی دەرەوە و دیپلۆما قونسوڵخانەکان وانە ئێمە زیندانی سیاسیمان نییە ئەی کاکە دوێنێ شەوێ پێرێ شەوێ هەر خودی ئەندامی سەرکردایەتیەکەیان ئاغای عەلی عەونی دەڵێ ئێمە ئەوانە ئەو قسانە هیچ نین ئەتۆ پێم بڵێ بزانم سەردەشت عوسمان کێ بوو دێنێ ئاوا دیسان پاش ئەو هەموو ساڵەی تەوهینی پێ دەکا. دێ دەڵێ کاکە یەک کتێبی نییە، یەک مەقالەی نییە، یەک نووسینی نییە، دوایە دەڵێ ئەوانە ئەوانە هەوادار و جاسووسی پەکەکەی بوون. ئەی باشە ئەوە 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 سیاسی نەبێت چ شتێک سیاسیە؟ پێم بڵێ بزانم. کابرا نایشارێتەوە دەڵێ ئەمن حوبم هەیە، لایەنگرم، خەتی پەکەکەی دەڕۆم باشە ئەمە ئەتۆ لەسەر ئەوەی دەیگری ئەدی ئەوە سیاسی نەبێت چیە خۆ سەدامیش لەسەرەوەی کە ئێمە کۆمەڵەی مارکسی بووین خەڵکی دەگرت یا شای ئێرانە لەسەرەوەی کە ئێمە خەباتی چینایەتیمان دەکرد ئێمەی دەگرت دەوەشەک زیندانی سیاسی بوو پڕ پڕ بوو نەشی دەکوت زیندانی سیاسیم نیە تۆ دێی دەڵێی بەولا بەولادا پێت وایە قونسوڵخانەکان و دیپلۆماتەکەی بریتانیا و ئەمریکاش وەکو ئەو خەڵکەی لای خۆت گوارە بە جۆن و بێدەنگن؟ نا کاکە ئەوان تێدەگەن، ئەوان زۆر چاک تێدەگەن، بەڵام ئێستا کە دەنگ ناکەن و ناتێننە خوارێ لەسەر تەختەکەی، دیارە بەرژەوەندی زلهێزەکان یەکجار لەوە گەورەترە کە ئێمە قسەی لێ دەکەین، یەکجار یەکجار ئەوانە ئەولا ئەولایان هەیە بەرژەوەندی زلهێزەکان، بەڵێ. لە لایەکەوە سوریایە، لە لایەکەوە ئێڕاقە، لە لایەکەوە ئێرانە، لە لایەکەوە لوبنانە، لە لایەکەوە یەمەنە، ئەمانە دەنێو ئەوەیدا کایە دەکەن و مەلەی دەکەن. باشە کاک عەلی ئێستا ماوەیەکە مەسەلەن دەست دەبرێ بۆ هەندێک کارەساتی ڕابردووی جەرگبڕ کە مەسەلەن کارەساتی هەکاریە مەسەلەن کتێب دەنووسرێ مەسەلەن کتێب دەبێت مێژوو بە ویژدانەوە هەر کەس بینووسێتەوە مەسەلەن تۆهمە دەبەخشرێتەوە ئەمانە چ کاریگەریان ئەبێ لەسەر لێکترازانی زیاتر لەسەر قوڵترکردنەوەی برینەکان؟ وەڵا پێش هەموو شتێک فاشلبوونی سیاسەت و ئەخلاقی ئەوانەیە کە ئەو کارە دەکەن. یانی ئەوەی کە من بۆ خۆم لە دوای هەکاری ئاوا تێکەڵاوی یەکێتی نیشتیمانی و برادەرانی کۆمەڵەی مارکسی لێنینی بووم و هەموو چەند برادەرێک ماون دەتوانن شایدی بدەن کە ئێمە کۆمەڵێک گەنج بووین کە دوای هەکاری بەڕاستی وەک ڕووخاو ڕووخابووین یانی کارەساتەکە ئەوەندە گەورە بوو ئەوەندە گەورە بوو خەبەر دەهات لە پشت شاخەکانەوە دەیانکوت حەوسەد پێشمەرگەی نوێی یەکێتی نیشتمانی حەوسەد خەڵکی خوێندەوار و ئەوە کە هاتوون بوو بۆ پێشمەرگایەتی بۆ کۆمەڵەی مارکسی لێنینی یا بۆ یەکێتی نیشتمانی تێدا چوون و ئەوانە یانی کارەساتەکە یەکجار لەوەی گەورە زۆر گەورە بوو زۆر ئەو جارەکانە ئەوان هاتن ئەو کارەساتەی هەکاریان کرد ئێستا کاکە برینەکە قەتماغەی بەستۆ بۆ ئەتۆ بۆ هێندە ئەمن نازانم ئەم لەم حیزبە ناگەم لە لایەکەوە دەڵم مەرکەزیەتێکی زۆر بە قوتمان هەیە هەر دوێنێ پێرێ وای دەکوت لە لایەکیشەوە کاکە دەیان قسەکەریان هەیە ئەوڕۆ مەسرور قسەکی دەکات شەوێ عەلی عەونی وە درۆی دەخاتەوە مەسرور دەڵێ ئەمن زیندانی سیاسیم نییە عەلی عەونی دەڵێ بە ئەوانە پەکەکەن یانی ئەمانە لەو لای ئەوی دیکە قسان دەکات لەو لای ئەوی دیکە قسان دەکات لە یانی ئەتۆ بۆ دەبوو دەو ڕۆژەیدا کە ئێستا وەختی وەزع ئێمە لەگەڵ بەغدای ئاوایە مەعاش دواکەوتووە کارەبا ئێستا هەر لە جێگای خۆیەتی ئێستا هەنگاوێک نەچوینە پێشێ بەو هاوینە گەرمەی خەڵک بێ کارەبایە خەڵک بێ ئاوە ئەتۆ ئەمە چیە برینەی هەڵدەدەیەوە ئەو جارەکانە کەسێک ئەوەی هەڵدەداتەوە کە خۆی کە خۆی مەشمولە کە خۆی کە خۆی یەکێک لە تاوانچیەکانە، یەکێک لەو کەسانەیە کە تاوانی گەورەی لەسەر ئەستۆیە کە ناوی کەماڵ کەرکوکیە. ئەتۆ چۆن ئەتۆ بەڵام کاک کەماڵ کەرکوکی پێم بڵێ بزانم ئەو دەستەت لە کوێ ئاوای لێ هات؟ لە کوێ؟ پێم بڵێ. یانی ئەتۆ خۆ تۆ ناتوانی خۆت بە چاوی خەڵکدا بکەی. ئەتۆ هاتی وەکو قیادە مۆقەتە تەقی ناکا شەڕی یەکێتی نیشتیمانی ئەو هێزە تازە پێگەیشتوە کە کە ئومێدی هەموو ڕۆشەنبیری هەر چوارپارچەی کوردستان بوو باوەڕ بکە ئەو تاریکستانەی لە دوای ئاشبەتاڵی 75 بەسەر ئێمەی خوێندەوار و سۆزداری دایکی نیشتیمان بووین یانی وەکو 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 تەعزیە باران ئاوا بوو وەکو تەعزیە وابوو بۆ ئێمە جا بەڕاستی بەڕاستی ببورە ئەو تەلەفونە دەبێ قەت نەکرێ یعنی ئێمە ئێمە دەو پەڕی دەو پەڕی دەو پەڕی مەئیوس بووندا بووین کە ئەوان هاتن ئەو کارەساتی هەکاریان کرد پێم بڵە بزانم دوای ئەوە دوای ئەوە ئێمە تازە هێزێکی پێگەیشتوو شا ڕۆیشبوو هێزێکی حکوومەتێکی تازە هاتبوو بمانهێنمان لەگەڵ کوردی ئێرانە دەستی کرد بە شەڕێ و هەرسبەیانیش ئەوە ساڵوەگەری 28 گەلاوێژەکە کە هێرش بۆ سەر ڕۆژهەڵاتی کوردستان بوو، پێم بڵێ کێ کێ هێ کێ یارمەتی پاسداری تازە بە مەیدان هاتووی هیچ نەز هیچ نەزانی موبتەدی کەوت و پێشان کەوت لە شنۆ و لە دزڵی و لە لەو ناوچانەی جادەی سەردەشت و خانێ کێ و پێشیان کەوت کێ هات وەعدی بە بنی سەدری دا کوتی ئەمن ئەمن. کێشەی دێموکڕات و کۆمەڵەت بۆ حەل دەکەم. خۆ ڤیدۆکان ماوە، خۆ مەسئول عەسکەریەکەیان کە لە ڤیدۆکەیدا قسان دەکا دەڵێ ئێمە پێشمەرگە و پیاوی کاک مەسعود و کاک ئیدریسین، ئێمە ئاوە دەکەینەوە ناو کێوانەمان ئەوە کردو چێو ماڵ کردو لە دێموکڕات و کۆمەڵەمان شاردۆتەوە. خۆ بەخۆشیەوە بەخۆشیەوە زەمانی قازی محەمەد و شێخ مەحمود و شێخ ڕەزا و ئەوانە نییە کە بڵێن بەڵگە و مەڵگەکان دەستی تێوەردراویت خۆ ئێستا کونیە هەمووی ڤیدۆ و کامێرا و ڕسم و وێنەیە بۆیە نابێ وانە حاشا لەو شتانە بکەن ئەوە حاشاشت لێ کرد بزانی چی کاک زانا کێشەی گەورەی مە دوێنێ شێش باسم کرد لە بەرنمێکی دیکەدا کێشەی گەورەی میلەتی کورد دایکی نیشتیمان ڕۆشنبیرە ڕۆشنبیری کورد زۆر زعیفە ڕۆشنبیری کورد بێ ئیرادەیە ڕۆشنبیری کورد باش دەزانێ باش دەزانێ ئەو بۆ چوار ئانا بۆ چوار ئانا خۆی تەست دەفرۆشێ خۆی تەسلیم دەکا هەتا ئەوان بزانن کە خەڵکەکە، ڕۆشنبیرەکە، نوخبەکە ئەوەندە بچووکە، ئەوەندە زەعیفە کە دێ دە ڕێگای خودایدا، ئەو ڕۆکانە یەکێکم دیت خانمێک دەڵێ دە ڕێگای خودایدا ئەمن گەیشتمە ئەوەی کە ڕێبازی بارزانی دروستە. کوڕە دایکەکەم خوا هیدایەتی داوم دەڵێ بەڵێ. کوڕە بابە ئا خودا هیدایەتی داوم کوڕە کاکە تۆ تۆ چۆن وا دەڵێی نەوەڵا پارە هیدایەتی داوی شیرفان هیدایەتی داوی نا بۆیە ڕۆشنبیری کورد نوخبەی کورد حەتا بڵێی زەلیلە لە ئاست ماددەوە لە باشە ئاست باسی ئەوەت کرد کە دۆخێکی پۆلیسی دروست بووە لە هەرێمی کوردستان مەسەلەن لێرە و لەوێ خەڵک دەکوژرێ باسی چەک کۆکردنەوە دەکەن بەڵام هەر خەڵک شەهید دەکرێ مەسەلەن دوێنێ شەو ئەم کاتانە زووتر مەسەلەن ئەندامێکی ئەنجومەنی ناوەندی یەکێتی لە ڕانیە شەهید کراوە مەسەلەن خەڵکی تر بە بە ناوی بابەتی کۆمەڵایەتی کوشتنێکی زۆر هەیە ئەمە یعنی هۆکار چییە ینی دیوە سیاسەکە یان بعدە سیاسەکەی چیە بەڕێز کاک عەلی؟ وەڵا کاک زانا جان هەر دەو بەرنامەکەمان بە یادکردنەوەیەکی بەپێز و بە پیرۆزی کاک ڕێبازی دەرگەڵەییمان دەست پێ کاک نیاز کردایە بەڵێ. کاک نیاز ببورە کاک نیاز دەرگەڵەیی دەست پێ کردبایە بەداخەوە ئەو فەرماندە عەسکەریە کە هەر چوار پێنج ڕۆژ لەوە پێش لە جلدی پێنجی کتێبەکەی کاک مەسعودیدا کە خۆش خۆش کتێبان دەداتە دەرێ دەڵێی چاپخانەیە دەڵێ ئەوەیە بە بێوەی کە هەمووشمان دەزانین کاک مەسعود ئەو سەواد و مەعلوماتەی نییە کە ئاوا بە پەلەپەل 600 700 لە هەزار لاپەڕە کتێب بکاتەوە دیارە مەداح زۆرن ئێستا مەداحەکانی دەوروبەری سەری ڕەش و دەوروبەری خۆی هەر وەکو زەمانی قەجەرەکان و زەمانی سەفەویەکان و زەمانی عوسمانیەکان پێیان دەڵێن کاکە ئەوە تۆ ئەوە بنووسە ئەوە بنووسە ئاوا بکە ئاوا بکە وایان دەهۆننەوە و ئیتر سلسلەیان بۆ دروست دەکەن و من لە بیرمە لە لە ئەعدادی و شتی وا دەمانخوێند کاتی خۆی کە ڕەزا شا باوکی شای پێشوو هاتە سەرکار کابرایەکی قەزاق بوو هیچی هیچی بە بەرەوە نەبوو هیچ نە عایلەیەک نە دایکێک نە بابێکی مەشهور هات کە بوو بە بوو بە شای ئێرانێ بوو بەوەی کە کۆدەتای کرد و ئەوە هات کۆمەڵێک ڕۆشەنبیری گەورە گەورەی وەکو ڕەشیدی یاسەمی و ئەوانەی نا ئەجیر کرد و مێژووی پێ نووسین، مێژووی خۆی پێ نووسین. جا بۆیە کاتێک کە دەستەڵات دەست دەبا بۆ مێژوو، دەستەڵات دەست دەبا بۆی کە مێژوو بنووسێ، مێژوویەکی زۆر گڵاو دەنووسێ، زۆر زۆر گڵاو دەنووسێ. ئەمڕۆکانە کاک مەسعود بە داخەوە هەموومان دەزانین کاک مەسعود چەندی سەواد هەیە و چەندی خوێندەواری هەیە، بەڵام دەستی پێ کردەوە بەولایدا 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 کتێب دەردەدا کتێب پڕ لە درۆ کتێب درۆی شاخدار کوڕە کاکە زۆر عەیبە کوڕە کاکە مێژوو ئاوا لێت قبوڵ ناکا ئەتۆ بۆ خۆت بە دڵی خۆت مێژوو دەنووسی ئەتۆ بە دڵی خۆت باسی مام جەلالی دەکەی بە دڵی خۆت باسی کاک نوشیروانی دەکەی ئەمانە زۆر لەسەر دەکەون بەڵام هەرچەند بەداخەوە ئەوڕۆکە ئەوان ئەوڕۆ دەبینن ئەوان دەڵێن دوای خۆمان هەرچی دەوێ با ببێت ئەوڕۆ گرینگە بۆ من و بۆ منداڵەکانم و ئاوانە دەنا ئەوەی کە چەند لاپەڕەیەکیان بۆ ناردووم خوێندوومەتەوە کارەساتە لە یەکێک لە لاپەڕەکاندا ئیتفاقەن ئیتفاقەن باسی کاک نیازی دەکا باسی کاک نیازی دەکا کە بابە جا خۆ جا چی بوو کابرا لەوەی ڕاچۆتە ئەو حیزبەی هاتوتە ئەو حیزبەی ئەتۆ لێرە ڕا لەو کتێبەیدا پاش ئەو هەموو ساڵەی پێوەی دەدەی هەڕەشەی لێ دەکەی کە دەڵێی ئەو باڵەکایەتی تەسلیمی یەکێتی کرد یانی ئەمە ئەمە ئیتر ئەگە وڵاتێک قانونی تێدا بێ وڵاتێک یاسای تێدا سەروەر بێت ئێستا دەبوو هاتمان لەسەر ئەو دێڕەی پێیان فەرموو مەسعود بارزانی ئەتۆ چەند سا. هەڕەشەن لەو کابرایەی کردووە ئەوجا تۆ چوزانی لایەنگرێکی بێ ئاقڵی بێ شعوری تۆ یانی دەروێشێک هەڵناستێ لە تۆڵەی ئەو قسەی کە تۆ لە کتێبەکەتدا نووسیوتە بچێ خزمەتگوزارێکی تۆ بکا و کاک نیازی بەر فیشەکان بدە ئاخر تۆ دەبێ فکری ئەوانە بکەیەوە کاکە ئەو ڕۆکانە هەر کەس هەڵدەستێ بە تایبەت لە مەنتەقەی ڕانیە و قەڵادزێ و ئەو گەرمیان کاکە هەر کەسە تفەنگی پێیە هەر کەسە چەکی پێیە ئەتۆ ئەو زارەکانە تۆ دەزانی کە کۆمەڵک دەروێشت پەروەردە کردووە ئەو دەروێشانە چۆن کۆنترۆڵ دەکەی خۆ من قەت بە بەش حا بە بەش بە حاڵی خۆم وەکو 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 نووسەرێک وەکو ڕەخنەگرێک قەت لەوان ناترسێم بەڵام لە دەروێشەکان دەبێ بترسێم کە خۆمیان بۆ لادەم ئەمن لەو لەندەنەی لەو لەندەنەی دوو خانمی دەروێش هاتن پەلاماریان دام وتم ئەمە بوا دەکەن خانم بوا دەکەن وتی نە غەڵەت تەبی نە غەڵەت تەبی قسە بە سەرۆکمان بڵێ تۆ ئەوە نی قسە بە سەرۆکمان بڵێ کورە دادە لە گیان لەندەن لێرە لە لەندەن دادە خۆڵک خۆشایی دە کاکە دادە گیان تکات لێ دەکەم دادە گیان تکە ئەمن هەڵاتم ئەمن خەڵک دەزانێ من هەڵاتم بۆ چونکە هەر ئەمن تێدا دەچوو هەر ئەمن تێدا دەچووم ئەوان دەچن ئەوە دەکەن بۆی کە عەلی عەلی دەمکوت کەن عەلی ترۆری فیزیکی بکەن هاتن لە باس نیوز لە کۆڕەک لە کوردستان 24 بڵاویان کردەوە هێزێکی قواتێکی سوات هات عەلی کەریمی تورەکەی بەسەردا کرد و بردی بۆ گوانتانامۆ. کورە کاکە عەیبە کورە کاکە من ئەوە نی لێرەم ئەوە نی لێرەم کاکە تۆ ئەم درۆ یانی ئەوانە ئاوایان لێ هاتووە کە وەکو مستەشارەکەی وەزیرەکەی لیتلێری کە دەیکوت درۆ بکە درۆ بکە درۆ بکە هەر کەسێک دەیە باوەڕ پێ دەکا یانی کۆمەڵێک کۆمەڵێک دەروێشی وەکو کەماڵ کەرکوکی و وەکو عەلی عەونی و وەکو هێمن هەورامی و وەکو ئەوانەیان هێناوە ئەجیر کردووە کە تەنیا و تەنیا لە فکری ئەوەیدان کە چۆن زۆرتر موستەفید بن چۆن زۆرتر موستەفید بن کاکە ئاخر ئێوە موستەفید بوون ئەوەیە کە چارەنووسی میللەتێک تێک دەی دڵی خەڵک بسووتێنی خەڵک شەهید کەی یانی ئەو موستەفید بوونە چ مۆڕاڵێکی تێدایە بەڕێز کاک عەلی؟ بە دڵنیایی موڕاڵی تێدا نیە، بە دڵنیایی، بەڵام چ بکەم دوای ڕاپەڕین ئەوەمان فێری خەڵک کرد، ئەوەمان فێری خەڵک کرد پیاو پیاو ئەو پیاوەیە کە ئەوڕە بەشی خۆی بسکڕێ، پیاو ئەو پیاوەیە کە بەشی خۆی بێنێت، ئەمە ئەمە ئەمەیان کرد بە کولتوورێک، کردیان بە فەرهەنگێک، بە ڕاستی بە ڕاستی لەو کۆمەڵگای من و تۆ کاکە زانا جان ئەوڕۆ دەڵێم بە تێڕادیی پێت دەڵێم ئەخلاق زۆر زۆر زەعیف بووە ئەخلاق زۆر وەلاندراوە ئێمە دەبێ ئەخلاق بۆ کۆمەڵگا بگەڕێنینەوە ئەخلاق لەگەڵ دە دەسەڵاتی ئەو بنەماڵەی ناگەڕێتەوە حتا ئەو بنەماڵەیە لەسەر کار بن حتا ئەو بنەماڵەیە لەسەر دەستەڵات بن ئەخلاق هەر بەرەو دواوە دەڕوا میلەت هەر بەرەو دواوە دەڕوا میلەت بەرەو کۆیلایەتی دەڕوا و ئێمە دەبێ دە واز بێنین ئێمە دەبێ ڕزگارمان بێ لە دەستی ئەو دەستەڵاتی خێڵەکیە بەڵێ. ئەوان لە ساڵی لە ساڵی شەستویەکەوە بە ناوی شۆڕش بە ناوی کوردایەتی ئەو میللەتە دەسەوسێننەوە ئەو میللەتە دەکوژن لە ناو خودی شۆڕشدا کە شۆڕشی ئەیلول بۆ هەموو کوردێکی ئازادیخواز شتێکی موقەدەس و پیرۆز بوو لە ناو وێدا ترۆریان کردووە لە ناو وێدا مارگرێتیان کوشت، لە ناو وێدا خەڵکییان کوشت، لە ناو وێدا سولەیمانی موعینیان کوشت، لە ناو وێدا دوکتور شوانیان کوشت، لە ناو وێدا سەعید ئاڵچیان کوشت. یانی ئەمە ئیتر بەڕاستی بەسە، بەڕاستی بەسە. یانی ئەی میللەت، ئەی میللەت، ئەگۆ تا کەی وەخەبەر نایەن؟ ئەو ئەو عایلەیە ئێمە بەرەو هەڵدێرێک دەبا، دەنا بە هەموو حیسابێکی خەڵکی سیاسەت، خەڵکی سیاسەتمەداری ئەجنەبیش و خەڵکی دیپلۆماتیش و خەڵکی تەکنۆقراتی وڵاتانی جیرانیش و وڵاتانی دەوروبەریش کە دڵسۆزێکیان بۆ کورد هەبێ وەکو مەسەلەن فەڕانسەی وەکو ئینگلیز وەکو هۆڵاند وەکو سوید ئەوانە کاکە ئەم حکوومەتە بەرەو شکستە ئەو حکوومەتە دەیتوانی لە سی ساڵی ڕابردوودا بەڕاستی نموونەیەکی نموزەجێکی زۆر جوانی دێموکڕاسی ئازادی پڕ لە عەدالەتی ئیجتماعی پێشکێشی هەموو کۆمەڵانی خەڵکی ڕۆژهەڵاتی ناوەڕاست، هەموو نەتەوەکانی دەوروبەرمان بدا و بڵێین کاکە ئەوەتا کورد بە درێژایی چل ساڵ 50 ساڵ دە شۆڕشدا بوو، لە دوای شۆڕشدا وەرە بزانە چ چ حکوومەتێکی پێشکێش کردووە، چ نموزەجێکی پێشکێش کردووە. وەرە ئەمە تۆ بڕۆ ئێستا کونی بە تێڕادیوی بڕۆ لە کن دوو ئەجنەبی باسی مکانیزمی حکومەتەکەی خۆمان بکە، باسی باسی کارنامەی حکومەتەکەی خۆمان بکە، ئەوە لە خزمەتگوزاری، ئەوە لە ئازادی، ئەوە لە ئاو، ئەوە لە کارەبا، یانی دەکرێ ئەتۆ کارەبا لە خەڵک گران بکەی بەوەیەوە کە ئەوە های کۆستە نازانم چی چی، کورە کاکە ئەوانە زۆر عەیبە. ئەمە زۆر زۆر عەیبە ئەو باش وڵاتە کاک عەلی یەکێکی تر لە لە دەردەکان ئەو ماوەیە کە دەیبینین لە هەرێمی کوردستان ناوە ناوە بە درۆنی تورکی مەسەلەن بۆردومانی ناوچە جیاجیاکان دەکرێەوە و هەفتەی ڕابردووش مەسەلەن فۆکەس و زەختێکی زۆر لەسەر سنووری سلێمانی بوو خەڵکیش پرسیار دەکات دەڵێت خۆ ئەگەر ئەو GPS ە ئەگەر هەر کورد خۆی داینەنێ کێ دایدەنێ یانی ئەمە ئەمە ئەم ئەم ئێمە بۆ ئاوامان لێ هاتوو یانی ئەمە چمان دەست دەکەوێت لەوەی ئەگەر بۆ بۆ مەسەلەن چاو چاوساغی بکەین یانی بۆ بۆ درۆنێکی تورکی بۆ کوردێک شەهید بێ یانی ئێمە وەکو کورد وەکو پرسی نەتەوەیی چی سفادەیەکی لێ دەکەین بەڕاستی ئەوە جا بۆ بۆ ئەوە بۆچوونی تۆ کێن ئەوانەی ئەوە دەکەن پێ دوایە ئەوە تورکێک بێت ئەوە بکە نا نا فەرموو ئەوە هەر لە یەکێک لە لاپەڕەکانی ئەو جلدی ئاخرەی کاک کاک مەسعود دەفەرموێ ئێمە سەرمان بۆ سەددام شۆڕ نەکرد سەرمان بۆ شای ئێران شۆڕ نەکرد یعنی کاکە ئەتۆ خۆمە مێژووی 200 ساڵ لەوەی پێش نییە مێژووی هەموو 56 ساڵ لەوەی پێشە ئەتۆ چۆن چووی بەرەو ماڵی دیوەخانی شای ئێرانە کوڕە خۆ کاکە یەکێک و دووتر مەحمودی دەستی ڕاستت بوو ماوە ئەتۆ ئەو کاتی زیاتر لە 150 میلیۆن دۆلاری ساڵی 75ت برد لەگەڵ خۆت شۆڕشێکت بێ دایک و باب کرد شۆڕشێکت سەرنەوی کرد بە شاد کوت ئەمن خزمەتکاری شای خۆمم ئەتۆ بە شاد کوت بە ڕۆژنامەکانی ئێرانێ خۆم لە بیرمە کاری من تەمام شد یانی ئەمن کارم تەواو بوو دیسانەکانە هاتی قیادە موەقەتەت دروست کردەوە بەر بوویە گیانی ئەو شۆڕشگێرە جوان و جەوانانەی کە هەموویان تەمەنیان 20 و 21 و یانی هەرە بە تەمەنەکان مەسەن شەهید ئارام سی ساڵ و شتی ئاوا بووە یانی تۆ بەر بوویە گیانی ئەوانە کە دەیانهەویست شۆڕشێکی پاک و خاوێن بەر بە پێچەوانەی شۆڕشە پڕ لە گەندەڵیەکەی ئەیلول ئەخ خۆ کاکە شۆڕشی ئەیلول من و تۆ نەمان کردووە کاک زانا ئەو خەڵکە کردویانە وەکو جەمیل مەحۆی وەرە بڕۆ بیخوێنەوە وەکو ئەوانەی دیکە کە ئان کتێبیان نووسیوە وەکو زراری حلمی عەلی شەریف. حلمی عەلی شەریف زراری زراری سلێمان بەگی. سڵیمان بەگی دەکەم ئەوانە نووسیویانە کاکە ئەتۆ ئەتۆ ئەوە شۆڕشەکەش کە دەبێت شۆڕش مقدەسە شۆڕش دەبێت هەمووی پاک و خاوێنی بێ ئەتۆ ئەویشت ئاوا لێ کرد وەرە فەرموو ئەو پارە زۆر و زەوەندەت لە پێشمەرگەی تازە پێگەیشت و بخۆت پێت ناکرێت زۆر باش خۆ ڕاستی کرد کوتی ئەمن لەگە پێم نەکرێت تێکی دەدەم باشە ئەو پارەیان بۆ چۆ بەر ئەو پارانەی تۆ نەبوو خۆ ئەو پارانە بۆ خۆی تۆ نەبوو ئەتۆ لەسەر چی شێخ هەرسینت کوشت ئەتۆ لەسەر چی لەسەر پارەی لەسەر پارەی فرۆشگاکان بەداخەوە بەداخەوە کوڕەکەی ئێستا بۆتە بۆتە ئەوەی کە هەڵقە بە جۆ و هەر دەمەی لە شێک ینی ئەم نمایشانە ئەو ئەو شتانە لە ناو کوردەواریدا بەڕاستی من من دڵم بە دایکی نیشتیمان دەسووتێ چۆن ئەو دایکی نیشتیمانە سەزاواری ئەوەیە شایانی ئەوەیە کە ئێمە ئاوای لێ بکەین ئاوای لێ بکەین هەرچی خەڵکی پڕوپوچ و هەرچی خەڵکی هیچ دەباراندا نەبوویە هێناویانە بە ناوی موستەشار و بە ناوی وەزیر و بە ناوی نازانە ئەندام پارلەمان و بە ناوی چی کورە کاکە زۆر عەیبە کورە کاکە کورد شایانی وەی نییە بۆیە ئەمن لەڵم لێرەوە هاوار دەکەم هاوار دەکەم لە میلەتەکەم ئەی میلەت ئەگەر ئێوە بێدەنگ بن ئەوانە ئیدامە دەدەن بە کاری خۆیان ئەوانە هەر درێژەی پێدەدەن کاتێک ئەوان دەبێ ڕادەوەستن کە ئەمە ستۆپیان پێ بکەین ستۆپەکەش بە دەنگی من و تۆ دەکرێت بەوە هەڵدەگرێت کە دەنگمان بەرز کەینەوە بەڵام خۆ بەڵام بەڵێ مەسەلەن ئەوان سەریان بۆ ینی بۆ سەدامیش شۆڕ نەکرد مەسەلەن ڕوبەڕووی بوونەوە مەسەلەن شۆڕشەکە سەرکەوت ئەوە ئەوە ڕاستی تێدانێ بەڕێز کاک عەلی بابە چۆنە من دەمەوێت ئەوە عەرز کەم کە ئەو دەڵێ نە بۆ سەدام نە بۆ شای کاکە ئەتۆ نە تەنیا بۆ سەدام و بۆ شای سەرت شۆڕ کرد کاکە چووی سەدام لەبەری پاڕاوە هێناتە هەولێرێ هەولێرێک کە بە هەزاران خوێن ئازاد ببوو بە چی و بە چی خوێن هەولێر ڕزگار ببوو ئەتۆ هاتی لە 96 هێنا سەدامت هێنا ئەتۆ ماچت نەکرد سەدامت ماچ نەکرد ئەتۆ سەدامت نەهێنا ئەی کاکە ئەتۆ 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 نەتەنیا شا و سەدام ئەتۆ وەرە بزانە لەگەڵ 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 تورک چ دەکەی ئەتۆش ئێستا ئەو درۆنانەی کە باست کرد کاکە خۆ درۆن ئەردوغان لە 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 کۆشکەکەی خۆی ڕا نازانێ عەلی کەریمی بە کوێدا دەڕوا ئەوە هەر ئەو سیخوڕەکانی کە ئەوانەن لە. کاکە عەلی عەونی بە ئاشکرا کوتی دوێنێ و پێرێ بە ئاشکرا لەسەر ئەو تەلەفیزیۆن وەڵاهی دەبوو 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 ئەو میللەتە هەستکە بێتە دەرێ بێتە سەر جادەی و سەنگبارانیان کەن کاکە ئەتۆ دەڵێی لەسەر تەلەفیزیۆن دەڵێی داوا لە حکوومەتی تورکیا دەکەم کە بەو بەو مکانیزمە پێشکەوتوانەی خۆیان ڕێک سەرۆکەکانی پەکەکەی بگرنە ئامانج نەک خەڵک بکەنە ئامانج. کورە کاکە تۆ عەیب ناکەی تۆ ئەتۆ چۆن شتی ئاوا دەڵێی کاکە ئەوانیش شۆڕشگێرن شۆڕشگێری پارتیەکی تر هەڵبەتە هەرچەند بۆ من زۆر سەیر نییە چونکە کاک زانا جان ئەمن ئەوەم دیوە لە شێستەکانیشدا ئەوان کوردی ئێرانیان ئاوا لێ کرد ئەوان کوردی ئێرانیان تەفت و تونا کرد سەرکردەی گەورە گەورەمان تەفر و تونا بوو لە شێستەکاندا بۆیە ئەوان پیشەیانە پیشەیانە و و ئەوان بەڕاستی بەڕاستی تەنیا و تەنیا بۆ ئەوە هاتوون کە کیرفانیان پڕکەن کە منداڵی خۆیان پێ بگەیەنن کە کەس و کاری خۆیان دەوڵەمەند کەن کیرفانیان جا بەو حاڵەی کاک کاک عەلی ئێستا بەغدا کە خۆی ڕێکخستۆتەوە بەرامبەر بە هەرێمی کوردستان و تا چەند مانگە خەڵک چاوەڕێ من چەندین بەرنامەم لەسەرەوە کردووە کە مووچە دێ مووچە نایە یعنی ئەمە پێت وایە بەغدا ئاوا قبوڵی دەکا ئیدی کە ئێستا دەسەڵاتی بەهێز بۆتەوە؟ بەش بە حاڵی خۆم زۆرم پێ ناخۆشە بەغدا بێتەوە دووبارە بۆ کوردستان. بەڵێ ئەڵبەت بە ناخۆشی وا دەڵێین بەڵام ئەو دۆخەی کە بەڕێزت باسی دەکەی و گوێ لە کەس نەگیرا. بە دڵنیایی خەڵکەکە دەچێ بە دوایاندا خەڵکەکە دەچێ بە دوایاندا یانی ئەخر تا کەی ئەتۆ ئەتۆ ئەو توێژە زۆر و زەوەندەی کە مۆتۆڕی حەڕەکەی کۆمەڵگایە چینی مامناوەندە ئەگەر کۆمەڵگایەک چینی مامناوەندی نەبێ ئەو کۆمەڵگایە دەفەوتێ ئەتۆ ئەو چینەت لەناو بردووە ئەو چینەت فەقیر کردووە هەژارت کردووە بێ شەخسیەتت کردووە چونکە ئەو غرورەی کە مامۆستایەکەیەتی مەهەندیسێکەیەتی وەک توێژی ناوە مامناوەند کە تۆ شکاندت ئیتر کاکە کۆمەڵگا دادەوەشێ ئەتۆ هاتووی کۆمەڵێک هەمووشی خزم و کەس و کار و مەداحی خۆت ئەتۆ ئەو مەداحانەت هێناوەتە لە گیانی خەڵکیت بەرداوە یەک بە نێوی زەوی دەدەی بە خۆڕایی یەک نازانم پڕۆژەی دەدەی یەک نازان یانی ئەمە ئەمە چی ئەوجا مەسەن لە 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 دەڵێ کابینەکەم سەرکەوتوو بووە کاکە ئەتۆ دێی لەبەر چاوی ئەو عالەمەی زانکۆی دهۆکێ دەکەیەوە نەفەری یەک بارزانی، نەفەری دوو بارزانی، نەفەری سێ بارزانی، بۆ خۆم چاوم لێ کرد لە بەرامبەر ئەو تەلەفیزیۆنەی دانیشتبووم تا نەفەری 12 بارزانی بارزانی بارزانی. کورە کاکە ئەدی ئەو منداڵە فەقیرانە، ئەدی ئەو منداڵە ئەنفالکراوانە، ئەی کاکە تۆ ئەوە پەروەردەیە ئەتۆ دروستت کردوە سیستمی پەروەردە هەمووی هەمووی ئەهلی هەمووی ئەهلی کاکە نەتهێشت مەکتەبە حکومیەکانتان نەهێشت یعنی ئەمە ئەوە گەورەترین خیانەتە بە پەروەردەی دەکەین ئێمە کە پەروەردە ئومێدی دواڕۆژی هەموومانە ئەو منداڵانەی کە ئەوڕۆکانە لەو مەکتەبانە پەروەردە دەبن ئەوانەن کە وڵات دروست دەکەن ئەوە ئەوانەشیان خراپ کرد ئەوانەشیان لە ناو برد ئەوانەشیان بێ ئەخلاق کرد هاتووە دەڵێ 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 خەڵاتی نەفەرەکانی ئەوەڵ و دووەم و سێوم دەکەم بەڵێ کاکە ئەتۆ ئەوە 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 لە کوێی دنیادا ئەوەیە ئەگەر گۆڕانکاریەک ڕووبدا بەو حاڵەوە لە تورکیا و ئێران مەسەلەن لە عێراق سوریا ئەوەتا خۆی بە قوت دەکاتەوە و بەهێز بۆتەوە چۆتەوە ناو مەسەلەی کۆمکاری عەرەبی و ئێران بۆ خۆت دەزانی کە لە ڕووی مخابرات و لە ڕووی دبلۆماسیەتەوە بەهێزە تورکیا هەروەها هەرێمی کوردستان بەرگەی ئەوە دەگرێت ئێمە کە ئەوها مەسەلەن ئەو پەکەکەی پێ تیرۆرست بێ و ئەو پێی وابێ قەینا لەبەرئەوەی کابرا لە سجنە لەبەرئەوەی پەکەکە بووە مەسەلەن خۆ با با منیش ڕەئم جیاواز بێ لەگەڵ پەکەکە وەڵام خۆ پەکەکە کوردن خۆ ناتون دژی کورد شەڕ بکەن ناتون شتێک بکەن دژی پرسی نەتەوەی یعنی ئەمە ئەگەر هەر گۆڕانکاریی ناوچەی ئیقلیمی دروست بێت بەڕێز کاک عەلی هەرێمی کوردستان کە جێ ئومێدی هەموو ئەوانە بوو کە لە پارچەکانی تریش مەسەلەن هێشتا ئازادیەکی تەواوەتی نیە لێمان تێک ناچێ؟ بە دڵنیایی بە دڵنیایی یەکێک لەو شوێنانەی کە یەکجار یەکجار زوو شکستی پێ دێ زۆر زوو شکست دەیشکێنێت و لە شووشەی ناسکترە لە چاو ئێران و لە چاو سووریا و لە چاو وڵاتانی دیکە دەوروبەر یەکێک لەو جێگایانەی کە زۆر زوو بە چەقەنەیەک لە ناومان دەبەن کوردستانە. چونکا کوردستان هیچ بناغەیەکی، یەکێک لە هەرە بناغە گەورەکان ئەوەیە کە میللەتی خۆت لەگەڵ بێت. میللەتی خۆی لەگەڵ نێ ئەوڕۆ دەسەڵاتە. ئەو دەسەڵاتی ماڵی بارزانیە بۆ خۆی باش دەزانێ. دوێنێ شەوێ لە بەرنامەیەکیدا باسی ئەوە بوو کە کە سەتا چەندی خەڵک بەشداری کردووە. کاکە خەڵک لەگەڵت نیە. خەڵک کە قسە ناکا واللە لەبەر ئەوەیە کە دەڵێ ئەزموونەکەم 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 ئیتر وڵا درەنگ بوو تازە ئیتر ئەو ئەزموونەش خەڵک بەلایەوە گرینگ نییە چونکە ئەتۆ هیچ حورمەتێکت بۆ ئەو ئەزموونەی نەهێشت ئەو ئەزموونە وەختێک دەمایەوە وەختێک ئەو خەتەرەمان ڕەفع دەکرد لە چوارچێوەی دنیادا ئەوە بوو کە ئێمە نموزەجێکی جوانی دێمۆکراسی پڕ لە عەدالەت پڕ لە خۆشگوزەرانیمان پێشکێشی وڵاتەکەی دەتواندرا خۆمان. ئەوە بکرێ؟ یانی کەس زۆر دەست چاک وڵاتی ئیقلیمی ئێمە زۆر ئێران چاک. و تورکیا ئەوانەمان پێ دوژمنە ئەوان من دەستیان دەگرتین ئەگەر ئێمە پەروەردەیەکی جوان پەروەردەیەکی نیشتیمانی و نەتەوەیی دوور لە دەستی حزبی پێشمەرگەیەکی مونەزەم و ڕێکخراو و خزمەتکراو مەسەلەن هەموو ئەوانەمان هەبوا جادە و بانێکی باشمان هەبوایە کەس دەستی دەگرتین؟ کاک زانا ئەمن نەوەدەکانم لە بیرە هەر بەڵێ. لەو سلەیمانیەی تۆ کە لێی دانیشتووی بەڵێ. مەعاش نەبوو دروست. فەقیری زۆر بوو وایە. عەمودەکان بە پێوە نەمابوون تەلی تەلی کارەباکان حەمووی دزرابوو واڵا. بەڵام هەر ئەو مامۆستایانە بە بەلاش دەرسیان دەکوت بە بەلاش پەروەردەیان دەکرد ئەو میللەتە ئامادەی حەموو فیداکارێک بوو حەموو حەموو فیداکارێک موهیم ئەوەیە کە مە ئیرادەیەکمان هەبوایە ئیرادەیەکمان هەبایە ئەو دەمی کە لە 91 ی هاتینەوە هیچمان نەکردبایە بەس لە باخچەی مناڵانەوە پەروەردەی مناڵەکانمان کردبایە پەروەردەمان کردبایە کە گۆ بۆ یەکتر بگرن پەروەردەی ئەوەمان گرتبایە کە فێری دێمۆکراسی بن پەروەردەی ئەوەمان کردبایە کە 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 خۆیان پێ بگەیەنن پەروەردەی ئەوەمان کردبایە کە بتوانن مناقشە بکەن ئێمە ئێمە ئەوەمان نەکرد ئێستا من زۆر جار ئەو ڕۆژانە برادەرێکی کۆنم دیت لە لە کۆبوونەوەی لۆزان لەو مەکتەب سیاسە کۆنانەی یەکێتی کوتم وڵایی من زۆر جاران ئەمن ڕخنەگر بووم لێتان هەمیشە دایم بەڵام ئێستا زۆر جار دەڵێم هەزار ڕەحمەت بە ئێوە هەزار ڕەحمەت کوتی یانی کاک عەلی دەڵێی هەزار ڕەحمەت لە کفندز کوتم جا تۆ وای دابنێ بەڵام کاکە تۆ بزانە ئەگەر ئێمە توانیبامان پەروەردەیەکی دروستی ئا ئەوانە بکەین لە نەوەدویەکەوە ئەمڕۆکانە سێ نەوە پێگەیشتو لە نەوەدویەکەوە یانی تۆ حیسابی عەشیمەتی کوردستان بکە سەتا شێستی سەتا شێست و پێنجی ژێرەوەی 35 ساڵە یانی ئەو سەتا شێست و پێنجە ڕاپەڕینی نەدیوە ئەو سەدا شێست و پێنجە جا ئەگە پێنج ساڵەکەش حیساب بکەین ئەوە دەبێتە سەتا حەفتای کە پێنج ساڵەشی چی لەبیر نییە دە ساڵەشی چی لەبیر نییە یانی ئێمە بزانە چیمان لە دەست داوە ئەوە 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 بەراورد ناکرێت لەگەڵ ئەوەی کە ئەمن بینایەکم ڕووخا بوومە لەرزەیەک هات یا مەسەلەن کارەساتێک هات بەنداوێک ڕووخا ئێمە نەوە نەوەمان لە ناو بردووە نەوە بە چی جوبران دەکرێتەوە سێ نەوە کە ئێستا عەشیمەتی سەتا 65 ی کوردستان دروست دەکەن ئێمە پەروەردەیەکمان کردووە سەقەت ئەوە نیە دەنگ ناکەن ئەوە نیە دەنگ ناکەن ئەوە نیە هەر بەو لادا عەلیە بەو لادا زەردەشتە بەو لادا یعنی دەبێ دەبوو دەبوو ئێستا کونێ بە سەدان و بە هەزاران سەردەشت تابایە بە سەدان و بە هەزاران عەلی قسەی کردبایە بۆی کە بە ئاسانی نەوێرنە عەلی ئەگەر ئەتۆ سەد عەلی بێ قسان بکە هەزار عەلی بێ قسان بکە ئەوان چۆن دەوێرن بێن یەخەی عەلی بگرن بۆیە ئەمن دەڵێم ئێمە پەروەردەکەمان سەقەت بووە پەروەردەکە بۆ سەقەت بووە چونکە ئا ئەوانە ئا ئەوانە پەروەردەیان کرد باش کاک عەلی بەداخەوە بۆی پرسیارێک بکەم کە یانی بۆی گەر بینەرێک تەماشای ئێمە دەکا بزانێت کە ڕوون بێ مەسەلەن جەنابت ڕقت لە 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 مەسەلەن ڕەنگە سبەینێ کۆمەڵێک ڕاپۆرت و ڤیدیۆت لەسەر دروست کەن ڕقت لە مەسەلەی کوردایەتیان لە داخ و لە قەهر و لە لە ئازارێکی نیشتیمانیت هەیە. من سەد جارم باس کردووە دیسانەکان پێویست ناکا من دیفاع لە خۆم بکەم کاک زانا جان بەڵام بە شایدی مێژوو بە شایدی مێژووی 45 ساڵم کتێبێکی 600 700 لاپەڕەییم دوێنێ پێرێ بڵاو بۆتەوە مێژووی ژیانی خۆمی تێدایە وەکو گەنجێک هاتوومە ناو خەباتی سیاسیەوە مێژووی بنەماڵەکەمی تێدایە من هەمیشە و دایم هەمیشە و دایم خۆم بە خزمەتکاری دایکی نیشتیمان زانیوە، هەمیشە و دایم ئارەزوو و خولیای من ئەوە بووە کە کوردستانێک بە ئازادی ببینم، ئێستاش تەنیا ئارەزووی من پێش مردنم ئەوەیە کە کوردستانێک بە ئازادی ببینم. ئەوانەی کە ئەو قسە و قسەڵۆکانە دەکەن وەکو باس نیوس و وەکو خواکوڕک و وەکو کەی 24 و ئەوانە کە کردوویانە و لە فەیسبووک و بە هەزاران ئەکاونت دروست دەکەن بڕۆن ئەو شوێ فەقەت جنێو بە عەلی بدەن ئەو سمێڵ پشیلەیە ئەو سمێڵ پشە ئەم سمێڵ نازانم چیە ئەمە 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 خە ئەوە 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 دیالۆگ بۆ لەگەڵ من باوەڕم پێ بکە ئەمن ئارەزووم ئەوە بۆ کە یەک جار کۆمێنتێک شتێک ببینم کە بتوانم جوابی بدەمەوە تا ئێستا جوابی یەک دانم نەداوە جا ئەوانە فێری شتێکی دیکەش بوون خۆیان بنەماڵەی بارزانی قەت خۆیان لە قەرەی ئەوە نادەن. قەت نایەن وەکو کەماڵ کەرکوکی باسی باسی حەکاری بکەن قەت نایەن وەکو عەلی عەونی باسی نازانم سەردەشت عوسمان و ئاوانە بکەن بۆ خۆیان خۆیان لەو شتانە نادەن بەرین لەو شتانە بایانی دووبە ئەوانە بە مەداحەکان دەکەن ئەوە مەداحەکانم بۆیان دەکەن ئەوە ئارێکانم بۆیان دەکەن ئەوە فەرهادەکانم بۆیان دەکەن بەیانی دوو بەیانی کە شتەکەیان لێ سوور بۆوە شتەکە کەشف بوو شتەکە بوو بە کارەسات وەڵای خۆ کاکە من نەمان کردو وەڵای کاکە وەڵای ئەمە ئەمە پێمان نەکرد باش ئەمە دەکرێ دەکرێ حیزبێکی ئاوا زڕ و زەوەند سەد قسەکەری هەبێت ئەخە دەکرێ شتی وا کاکە ئێوە هەمووتان قسەکەرن هەمووتان قسەکەرن ڕۆژێک عەلی عەونیە ڕۆژێک کەماڵ کەرکوکیە ڕۆژێک ئاری هەرسینە ڕۆژێک نازانم ئومێد خۆشناوە کاکە ئێوە حیزب نین ئێوە خێڵن خێڵ ئەم خێڵە بە کاری ئەمڕۆی مۆدێرنیتە نایە. ئەمڕۆ کورد قۆناغی مۆدێرنیتە تێدەپەڕێنێ. ئەوڕۆ کورد قۆناغێک تێدەپەڕێنێ کە پێی خۆشە بگاتە مستەوای کۆمەڵانی خەڵکی دنیایە لە باری مۆدێرنیتەوە، لە باری تێکنۆلۆژیەوە. بۆیە بە ڕاستی دەڵێم ئێوە یەستردەیمەنن، ئێوە پیاوەکانی دۆینێن، پیاوەکانی خێڵن، تکایە دەستمان لێ هەڵگرن. دزیوتانە، دزیوتانە شۆڕشتان چەواشە کرد چەواشەتان کرد بەس تە دەستمان لێ هەڵگرن باشە لێمان گەڕێن کاک ئەو عەلی نەوەی کە ببورە چەند ماوەیەک پێشوو ڤیدیۆیەک بڵاو بۆ وابزان بەڕێزتی وەکو ڕۆژنامە نووسێک یان ڕۆشنبیرێک لەگەڵ سەرۆک مام جەلال دانیشتووی بەڵێ مەسەلەن چەند بە هیواوە پرسیار دەکەن باسی بەڵێ ڕاستکردنەوەی مێژوو دەکەن پێم وانە تۆ یەکێتیش بووبیت مەسەلەن بەڵام وەکو ڕۆشنبیرێک و وەکو کوردێک و ئەوانە گفتوگۆ دەکەن یانی ئەم ڕۆحیاتانە هەمووی کوژرا مەسەلەن لەناو برا ئێستا مەسەلەن من وەکو ڕۆژنامەنووس ئەو بیکەمە معلومە و پرسیاریش مەسەلەن گەنج دەیان گەنج سەدان گەنج بێنی ناتوانێت لەسەر ڕێڕەوێکی مێژوویی ڕاست قسە پرسیار بکە گفتوگۆ بکە یان بێ لەگەڵ سەرکردەیەک دابنیشێ بڵێ ئەوە ڕاست نی ئەوە وابوو پرسیاری لێ بکە ئەمە چۆن بوو ینی بۆ ئەم ڕۆحێتە نەما وەڵا کوشتیان کاک زانا گیان دەنا خۆ فعلەن نمونەیەکی باشت هێناوە ئەو دەمی کە من لەگەڵ بەڕێز مام جەلال دەچووم دوو سەعات دادەنیشتم کامێراکەم هەڵدەکرد و یا لەگەڵ مامۆستا برایم ئەحمەد ئەو پیاوە ڕۆشنبیرە دادەنیشتم بە سەعات و بە دوو سەعات و بە سێ سەعات مقابلەم دەکرد یا لەگەڵ خەڵکانی دیکە زۆر لەگەڵ کاک نوشیرەوان لەگەڵ زۆر خەڵکی دیکە ینی دکتور عێزەدین مستەفا ڕسوڵ ئەم گەنجێک بووم بەڕاستی ینی ئەو تەجروبەیەشم نەبوو قەتیشم بەخۆم نەکوتە ڕۆژنامەنووس بەڵام ئەو لەسەر ئەوەی کە ئۆڕاڵ هیستوریم بیسپوو کە مێژووی زارەکیم بیسپوو کە تەنیا مێژوویەکە کە دەتوانێت ڕاستی لێ دەربێنی مێژوویەک کە دەسەڵات دەینووسێ فشەیە مێژوویەک کە دەسەڵات دەینووسێت درۆیە مێژوویەک کە دەسەڵات دەینووسێت چەواشەیە من ئا ئەوانە فێر ببووم و بۆیەش هەدەستم کرد بە ئەوەی کە مێژووی زارەکی بکەم یانی مێژوویەک بکەم کە خەڵک بۆ خۆی ڕووداوەکان بگێڕێتەوە ئەمن ئێستاش ئەو ڕۆکانەش پێم وابێ مێژووی زارەکی یەکێک لەو مێتۆدە ئاکادیمیانەیە کە باوەڕپێکراوترین مێژوو دەتوانێت بنووسێت لە دنیای ئاکادمیدا نەک ئەو مێژوویەی کە کاک مەسعود دوێنە نووسیوێتی کورە کاکە شەش کتێبی دەرداوە شەش کتێب بە کێ دەخوێنرێتەوە ئەم هەمووە ئەخۆ کاکە هەموومان دەزانین تۆ ئی تۆ نییە ئەوە هەموومان دەزانین مەداحەکان بۆت دەنووسن بەداخەوە بەداخەوە مەداحی سۆرانیشیان زۆرە مەداحی سۆرانین کە ئەوانیان بۆ دەنووسن ئەوە لە زمانی مەلا مستەفاش زمانی مەلا مستەفاش کە کۆبوونەوەیەکی لە ماوەت کردبوو زۆر بە پیسی باسی سۆرانی کردبوو ئەمە ئەمانە ئێمەیان پێ هیچە ئەوانە خۆیان پێ زۆر زۆر لە ئێمە گەورەترە ئەوان پێیان وایە کە خوا پێغەمبەری ناردووە بۆ ئەو میللەتە جاهیلەی کە پێی دەڵێن کورد ئەوان ئاوا بیر دەکەنەوە دە نێو خۆیاندا لە نێو ڕەشماڵەکەی خۆیاندا لە نێو ڕەشماڵەکەی خۆیاندا دەڵێ کاکە با گوو بخۆن با بۆ خۆیان چ دەڵێن با بڵێن ئەمە هەیقەتێکە کە دەبێ میللەتی کورد بەڵێ مامۆستا بە عەلی. تایبەت لەو هەڵبژاردنەی لەو هەڵبژاردنەی وریا بنەوە ڕایان چڵەکێنین کاکە وەرن چیدی کە دەنگ مەدەن بەوانە. بەڵێ حەزم دەکرد گفتوگۆ لەگەڵ جەنابت بەردەوام بێ بەڵام کاتی بەرنامەکەی منیش ئەوێ سوپاس بۆ بەڕێز مامۆستا عەلی کەریمی نووسەر و ڕۆژنامەنووس. ممنونم. خۆشەویست لەگەڵ هاوکارانم بەیەکەوە پانۆرامامان پێشکەش کردن ئێوەش ئەمانەتی خوای گەورە بن خواتان.